کریکارانی بەشی باغچەکان لە شارەوانەکانی سنووری داری گرمیان کە بە کریکارانی ژینگە پارێزیش ناو دەبرێن باس لەوە دەکەن کە ئەوانە دۆخێکی زۆر خراپدان هاوکات ئەوەش ئاشکرا دەکەن کە ماوەی زیاتر لە 2 ساڵە چاوەڕوان یەون کە بکرێن بە هەمیشەیی بەڵام تا ئێستا زیاتر لە 150 کریکاریان بە شێوەی گرێبەست کار دەکەن کریبەستین ڕۆژێک نین ئەو ڕۆژش غایبمانە دەن لێمانە بەر وەڵایتە ڕۆژانەکەمان لێبرن ئەو ڕۆژ شۆگانی شەگەین بەس جومعەکانمان هەیە دوو جەژنەکەیشی تر هیچ تێکی دمان نییە خۆ بدامە ئیشەگەین بەیانی سەعات سەی وایە پێژی بەیانی کێین یەکی نیە ڕۆ ڕۆینەوە ئەگە یەک تاقوێ ئەیجێ بەخۆ ئەوەتانی سێ مانگجاێ مەعاشیە و تاقی یەگەن و نایدەن و ئەیدەن و درەنگ ئەیدەن و چە پارەمانیە و بەخوا خەڵەڕێ خۆیان مەتیمەدا 200,000 200,000 چی یەکای 45 ڕۆژ جارێمان دەنی بەش ناکە سەو عربانی خۆمە هاتمە هەرێزەکە یەڵەکەم تاقەوانەش دەرێکم بۆ نە حەماڵی ئەمانوتۆ سەرۆکی شارەوانی کەلار باستەوە دەکا کردنی کرێکارانی گرێبەست بە هەمیشەیی لە دەسەڵاتی ئەواندا نیە هاوکات ئەوەش ئاشکرا دەکا کە بەشێک لەو کرێکارانە بە هۆکاری ئەوەی کە نەکراون بە هەمیشەیی وازیان لە کارەکانیان هێناوە ئەوەی کە تابعی شارەوانی بێ وەکو بەشی باخچەکان ژینگە پارێزەکانی ئێمە یا باخەوانەکان کۆی هەمووی نزیکی 150 سێ کرێکارمان هەیە کە هەندێکیان وازیان هێناوە ئێستا بە فعلی نزیکی 141 دانەیان لە کارە ئەمانەی کە ئیش ئەکەن لە ئێستادا ئێمە بەشێکیان بۆ چەندین ساڵە ئیش ئەکەن و نەکراون بە ڕسمی دیارەوە دەسەڵاتی ئێمە نیە وەکو شارەوانی کەلار ئەگەر بە ئێمە بێ حەزەکەین هەموو کرێکارەکانمان بکرێتە هەمیشەی لە ئێستادا هەموو باخەوانەکانمان بەڵام ئەو سیاسەتی حکوومەتە ئەم شەقامانەی شار بە هەوڵ و ماندووبوونی کرێکارانی شارەوانی پاک دەکرێنەوە بەڵام بە هۆکاریەوەی کە شارەوانی گرێبەستەکانیان ناکا بە هەمیشەی و موچیان لە وادەی خۆیدا پێنادا هەندێکیان ناچابوونە واز لە کارەکانیان بهێنن بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان